بەرنامەم ئەوەیە کە دەستکەم بە ئیش و ئیتر ئەوەنە چاوەڕێی دەستی دایک و باوکم نەبم حەزەکەم خۆم پارە پەیاکەم. زۆر شانازی پێوە ئەکەم کە کچمە یانی ئەڵێم دنیایە هی منە. هەستە چۆنە کە ئەمشەو کچەکە و تەخەڕوجی کردووە؟ وەڵاهی خۆشترین هەستە هیچ هەستێک پێی ناگا تەسەور ناکەی چۆن چۆنیە وازانم خۆم تەخەڕوجم کردووە شەهادەی بەدەست هێناوە. کاتێ مناڵ گەورە بێ و شەهادەیە بەدەست ئەهێنێ چیە لە دایک و باوکە؟ ئەوە ئەگەیەنێ کە ئێمە لە ئێمە لە لە ژیانمانە سەرکەوتوو بووین کە توانیمان بیگەینەوە ئاستە. چی تەواو کردووە؟ بەش ئینگلیزی. تەمەنە چەنە؟ 21 ساڵ. چەند ساڵە لەبەر چاوی تۆیان؟ هێشتا دوو ساڵە. هێشتا دوو ساڵە؟ باشە بۆ لەبەر چاوی دایک و باوکە مناڵ گەورە نابێت؟ وەڵی لەبەرەوە بە کچ کچی بچووکمە کچی بچووکیش دایمە لەبەر چاوی دایک و باوک خەت مناڵەکە هەرو مناڵی جارانە ئەگەر بێت و گەورەش بێ ئیشەڵاس بۆ مستەقبل زەواجیش کا مناڵیش هەبێ پیریش بێ هەروا هەستەکەم مناڵەکەی جارانە و لە باوەشمایە هێشتا. هەدیە چی بۆ کڕی بە بۆنی تەخەڕوجەکەوە؟ وەڵا چی داواکە تەوان مەڕاستی مشتەکان هەمووی پارەی تێچی ئەوانە کراوە بەڵام چی داوا بکە لەسەر سەر و لەسەر چاوە. مەسەفی چاکە پێ. ئەی چۆن؟ درێخی و ناکرد لەوەیە. ناوەڵا. داوای چی لەکەی لێرەوە؟ وەڵی هەموو شتێکیان بۆ کردوم و پێویستم بە هیچ شتێکیش نییە هەر خۆیان بۆم بمێنن. هیوای چیان بۆ خوازی؟ هیوای لەشساغیان بۆ خوازم و هیوادارم هەتا ئاخر هەناسەشم لەگەڵما بن. تۆ خۆ بەرنامە و چێ دوای تەخەڕوج؟ وەڵا ئیتر بەرنامەم ئەوەیە کە دەستکەم بە ئیش و ئیتر ئەوەنە چاوەڕێی دەستی دایک و باوکم نەبم حەزەکەم خۆم پارە پەیاکەم. هیچ پڕۆژەیەکە هەیە؟ نەوەڵا جارێ. خوێنیتەوە؟ بەڵێ بەتەمام بەڵام جارێ. ئەی هەر تەمەن درێژ بی خوا لێکتان نەکات. ئەیەوێ بکە هەتا ئەو ئیشە experience ی زیاتر ببێ ئەوسا بتوانێ بخوێنێتەوە ئەیەوێ لەسەر پارە و هین ڕەنجی شانی خۆی بخوێنێ لەبەرەوە ئەگینا بە من بێ من حەزەکەم ئێستا بچێ بخوێنێ ئەو حەزەکە ژیانی عەمەلی ببینێ زیاتر هەتا سەرکەوتووتر بێ ئینسان هەتا خبرەی زیاتر بێ چاوکراوەترە بێ مێشکی فراوانترە بێ. زۆر زۆر سپاس دەکەم زۆر شانازی پێوەکەم کە کچمە ینی ئەڵێم دنیاە هی منە بە ساقەی بم گەورەترین شتە بۆم.